سەردەمانێک بووی بە هیوا لە چاوی گشت کوردستانە. یەکەم گۆرانی ئازاد بووی، مانگێکی گەشت لە ئاسمانە. ئاوەدانی پاش ڕووخان بووی، نرکەی بەرزی تێکۆشان بووی. یەکەم وانەی سەرهەڵدانی پارێزراو بیت سلێمانی. سەرای ڕۆژی شەشی ڕەش بووی، لانەی ژین ژیانی گەش بووی. یەکەم تیشکی گەلاوێژ بووی، مەکۆی پێکەنین و چێژ بووی. ئاوازی دەنگی ڕەشۆڵ بووی، نەوای نالی خاک و خۆڵ بووی. یاری یاوەر و یارانی ئاوەدان بی سلێمانی. سەکۆی بیری ئازادی بووی، لایلایەی خۆشی و شادی بووی. یادگاری شەهیدان بووی، مەڵبەندی عیلم و عیرفان بووی. ئاڵای بەرزی کوردستان بووی، نای بەرامبەر دوژمنان بووی. یارەی ڕەمزی بەرخۆدانی گەشاوە بیت سلێمانی. سایەت گۆژەی پڕسرورە، لاشانت ئەزمەڕی نورە. یارت پیرەی چیای بەردە، مەئمەنەکەت هەزار مەردە. نانت دەشتی شارە زورە، پاسەوانتە گڵە زەردە. یەکەم هەنگاوی ئازادی کوردستانی هەر سەربەرز بی سلێمانی.